ئاسایشی خۆراک بابەتێکی گرنگە لەسەر ئاسی جیهانیشدا تاوتوێی بۆ دەکرێت بە تایبەتی دوای کۆرۆنا و جەنگی ئوکراین یان مەترسی لەسەر ئاسایشی خۆراک لەسەر ئاسی نێودەوڵەتی و عالم هەم لەسەر ئاسی ناوچەکەش گفتوگۆی زۆری لەسەر دەکرێت کۆمەڵێک ڕێکاری دروست گیراوەتە بەر بۆی ڕێگری لە مەترسیەکانی ئاسایشی خۆراک بگیرێت لە هەرێمی کوردستان و عێراقشدا ڕەنگدانەوەکان زیاتر هەن بەهۆی وشکە ساڵی ئەم دو سێ ساڵی ڕابردوو هەنی کاریگەری زۆری کردە سەر ئاسی بەرهەمی خۆراکی هەم لە عێراق هەم لە هەرێمی کوردستانیش ڕێکخراوی فاو نوێنەرایەتی لە عێراق هەیە نووسینگەی لە عێراق هەیە لێرەش ئەمڕۆ لە هەولێر وەرکشۆپێکیان ئەنجامداوە بۆ ماوەی دوو ڕۆژ ئەم وەرکشۆپە بەردەوام دەبێت تاوتوێی دۆخی ئاسایشی خۆراک لە هەرێمی کوردستان و عێراق دەکەن ئێمە قسەی زیاتر لەسەرەوە بابەت دەکەین بە میوانداری شەیما جەلال ئەندامی شەیما جەمال ئەندامی لیژنەی باڵای نووسینەوەی ستراتیژیەتی ئاسایشی خۆراک لە عێراق هەروەها ڕاوێژکاری ئاسایشی خۆراک لە وەزارەتی کشتوکاڵ دەکەین شەیما خان زۆر بەخێر بێ فاو دەیەوێت چی بکات بۆ عێراق و هەرێمی کوردستان لە ئێستادا فاو کۆمەڵێ بەرنامەی هەیە لە عێراق و لە هەرێمی کوردستان جێبەجێ ئەکات چونکە ئێستا فەندەکان یان لە دۆنەرەکانەوە پاڵپشتی دارایی وەرەگرێت و لە عێراق و هەرێمی کوردستان بەو پاڵپشتە داراییە یارمەتی کەرتی کشتوکاڵ ئەدات لە ئەمڕۆ تەواوکاری ئەو کۆبنەوانە بوو کە ئەو وەرکشۆپانە بوو کە لە هەفتەی ڕابردوودا لە بەغدا ئەنجامدرا لەسەر ڕەشنووس یان پرۆژە یاسای ستراتیژی ئاسایشی خۆراک ئێمە وەکو هەرێمی کوردستان بەشێک بووین لە نووسینەوەی ستراتیژیەکەی ئاسایشی خۆراکی عێراق بەڵام هەنێ خاڵ هەیە بە تێپەڕبوونی کات ئەو خاڵانە بەلاواز ئەبینین بۆیە لیژنەی نووسینەوەی ستراتیژی ئاسایشی خۆراک لە عێراقا داوامان کرد کە ڕێکخراوەکان چینە لە پاش شەڕی ئوکراینیا چونکە ئەم ستراتیژیە لە 2017ەوە دەست بە نووسینەوەی کراوە لەو فترەیە شەری پەتای کۆرۆنا بڵاو بوویەوە ئەوە وای کرد کە جیهان چاوبخشێننەوە بە ئاسایشی خۆراکی وڵاتەکانیان دواتر بیر لە هەنار دەبکەنەوە ئەوە یەکێک بوو لەو خاڵانەی کە ئێمە لە کاتی کۆرۆنا مەترسی ئاسایشی خۆراک بۆ سەر هاوڵاتیان زیادی کرد دواتر شەری ئوکراین و رووسیا دواتر ئەو گۆڕانکاریانەی کەشوهەوا کە کاریگەری زۆری هەبوو لەسەر عێراق و هەرێمی کوردستان بەداخەوە عێراق یەکێکە لەو پێنج وڵاتەی کە زۆرترین کاریگەری هەبێ بە گۆڕانکاریەکانی کەشوهەوا ئەمە وای کرد کە ئەو خاڵە لاوە زانەی کە لە ستراتیژیەکە هەیە پێویست بوو چاوی پێبخێشێنرێتەوە هەروەها ستراتیژیەکە بە زمانی نێودەوڵەتی بنووسرێتەوە بۆیە ئێمە لە لیژنەی باڵای ئاسایشی خۆراک داوامان لە خەبیرە نێودەوڵەتەکان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان کرد یارمەتیمان بدەن بۆ ئەوەی بتوانین ئەو ستراتیژیە بەو زمانە بنووسینەوە کە ئاسان بێ بۆ جێبەجێکردن باسی چیان کرد یعنی ئەو ڕێکارانە چی بن بۆ ئەوەی هەرێمی کوردستان زووتر بتوانێت خۆی ئامادە بکات بۆ پاراستنی ئاسایشی خۆراک ئەوان کۆمەڵی خاڵیان دیاری کردووە کە پێویستە ئێمە کاری لەسەر بکەین مەسەلەی ئیدارەدانی ئاو یەکێکە لەو بابەتانە کە سیمینارەکە یان بڵێن وەرکشۆپەکەی سبەی زیاتر لەسەر ئەو بابەتە ئەبێت لەگەڵ وەبەرهێنانە استثمارە لە کەرتی کشتوکاڵە ئەوە دوو خاڵی زۆر زۆر گرنگن هەروەها بە بازارکردن یعنی یەکێک لەو بابەتە زۆر گرنگانە کە پێویستە ئێمە گرنگی پێ بدەین بە بازارکردنە چونکە هەرێمی کوردستان هەموو هەلومەرجە گونجاوەکانیان هەیە ئەگەر بە هەرچەند ئێمە ئەگەر ببینین مەسەلەن ئەم گۆڕانکاریانەی کەشوهەوا ماوەی چەند ساڵێکە وشکە ساڵی و کەم بارانی هێشتا کەشوهەوا و ژینگەی هەرێمی کوردستان و خاکە بە پیتەکەی و هەلی کار وای کردووە کە بەرهەمێکی زۆر باشی هەبێت و بتوانێت بەرهەمەکانی لە ناوڕاست و خوار و عێراق و تەنانەت لە دەرەوەی هەرێمی کوردستانیش ساغ بکاتەوە بۆیە ئەوان زیاتر جەخت لەو بابەتانە ئەکەنەوە بۆ ئەوەی ئێمە ڕابهێنن لەسەر ئەو بابەتانە کوردستان چی باسکرا یعنی لە کاتێکدا جوتیارانی هەرێمی کوردستان بێبەشن لە زۆر لەو پرۆژانەی کە لە عێراق وەکو قەرزی کشتوکاڵی یعنی ئەمانە چۆن تاوتوێکران بە نیازی چین ڕاستی لەم وەرکشۆپە زۆر یعنی زۆر دەڕۆشتینە ئەو لەو بابەتە بەڵام من لەگەڵ ڕێکخراوی فاو قسەمان کرد کە ئەو فەندانە یان ئەو دۆنەرانەی کە پاڵپشتی ڕێکخراوی فاو ئەکەن بۆ کەرتی کشتوکاڵ لە عێراقە پێویستە بەشێکیشیان بێت بۆ هەرێمی کوردستان و
تقريبا لك تيجيشتينك هي لقال وزارة زراعي عراق شوك بمعنى وانا معنى هرمي كردستان بشك العراق يعني رخرا وني دولتي كان بشي ويك تعاملنا كان كهرمي كردستان ولاتي كي سر بخو بي بلكو بوشي وي يعني تعامل لقال هرمي كردستان لكن كبشك العراق بله خاطر شي مال روي متسكاني استايش خوراك هرمي كردستان لتش استيك لتش قناغك اگر هر مترسيك آسايشي خوراك لسر عراق هبه لسر إرمي كردستان هيا اما الستراتيجيكا كومالي خالي بهيز هياكا واكاتا اما ترسمان نبت لآسايشي خوراك لعراق و هرمي كردستان هرچن بداخوا سي لسطي هاولاتيان عراق كبشاكي هرمي كردستان شاكريتا و آسايشي خوراكا ناهاو سنگا بيالين الأمن الغذاء الهش نزيكي 2.1 حولات يعني عراق اصلا اسايشي خوراك يعني كبشكل لوانا هرمي كردستان اقريتا وبلام خوش بختانا سبتي خوراكي هي كلا يعني وزارة بازرقاني ودابش اقريت بسر حولات يعني اما وايكر وكا كاري قريكان يعني مترسي كاني اسايشي خوراك كم تربيت لقل اوشا اما كومالي هنغاوي عملين راولاني لنا وزارة كشتوكالو سرچاوكاني او ببالشتي جنابي وزير براستي اسانكاريكي زور زور كراو بو برهنان بو لكرتي كشتوكالا وبرهنان بكن بو اوي ياساورين مايا كان واقونجاون كا يارمتي وبرهنان بدن بين لكرتي كشتوكال وبرهنان بكنو اسايشي خوراك هاو سنگ زور زور سباس شيمات جمال اندامي لجني بالاي نوسين اوي استراتيجية اسايشي خوراك دي عراق سباس كلا قد ما بود سرشاوه